لە کاتێکدا دەستوری عێراق ڕێگەچاری بۆ کێشەکانی کەرکووک داناوە و مادەی 130 نەخشە ڕێگەیە بۆ یەکلاییکردنەوەی ئەو کێشانە کە چیداری نوێی کەرکووک پێچەوانەی دەستوری عێراق مامەڵە دەکات و لاوڵدایە کە شەڵاوێکی نوێی تەعریب لە کەرکووکدا جێبەجێ بکات. هەر ئەو بەعسییانەی کە لە ڕابردوو کە بوون بە مایەی نەکبەتی بوو ئەم وڵاتە ئێستا جارێکی تر هاتوونەتەوە و وادێتە بەرچاومان کە جارێکی تر بەعز هاتوێتەوە سەر دەسەڵات. دووەم، دابەشکردنی زەوی وزار لە کەرکووک و لە قەزا و ناحیەکانی دوور لە یاسا، دوور لە ئاگاداری دەوڵەت، ئەمەش بۆتە ئەوەی کە تەنانەت ژیان و پەیوەندی کۆمەڵایەتیش لە ناوچەکە تێکەدا. سێیەم، لادانی بەرپرسە کوردەکان لە قایمقامەکان، لە بەڕێوەبەرە گشتیەکان، لە ڕێیس قسمەکان بۆ بەزاهرە. ئەمەش پێچەوانەی دەستور و پێچەوانەی هەموو بنەما یاسایەکانە بەبێ ئەوەی یەک لەمانە بچووکترین بڵێن نەقسی قانونی هەبێ. سێیەم یان چوارم، بەکارهێنانی ناوی حەشدی شەعبی و بۆ ژیان فەرمانگەکان و ئەزیەتدانی بەشێ لە بەرپرسەکان و تەنانەت هاوڵاتیانش. پێنجەم، لێرە و لەوێ ئەبینین بەبێ فەرمانی دادوەر خەڵک ئەگیرێ و خەڵک ڕفێنراوە تا ئێستا خەڵک هەیە تا ئەم دەقەیەش بێسەر و شوێنە. ئەندامی ئەنجومەنی نوێنەرانی عێراقیش ئاشکرای دەکات لە بەرامبەرکردەوەکانی ڕاکان زبووری پارێزگار بە وەکالەت لێژنەیەکی لێکۆڵینەوە لە تەعریبکردنی کەرکووک پێک دەهێنرێت. ئەو لێژنەیە کوردی تێدایە و عەرەب و مەسیح و تورکمانی تێدایە کە لە خەڵکی کەرکووک پێک هاتوون، سکاڵەکان وەردەژیرەوە بۆ دادواچن بۆ ئیشوکارەکان دەکرێت. جگەلەوە ڕێوشوێنەکانی دیکە کە ئێمە لە عێراقا گردوومانەتە بەر لەگەڵ هەموو لایەنە سیاسیەکان و لەگەڵ دەسەڵاتی تەنفیزیە قسەمان کردوون کە منطق نییە هێز واتە جێیش بێت یان شورتەی ئیتیحادی بێت ببێتە تەرەفی یەکێک لە مکەونانە، واتە ببێتە تەرەفی و پشتگیریکردن لە مکەونی عەرەبی بەرامبەر بە کورد لە مەساری عەرزە زراعیەکانە. ئەوە لە بەپی دەستور ئەوە فروقاتێکی وازحە و دەبێت ئەو هێزە یان ئەو کەسانی لەوێ ئەو تەسەرفیان کردووە سزا بدرێن و لێپرسینیان لێگەڵا بکرێت. وەک چاودێرانی سیاسی ئاماژەی پێدەکەن پرسی کەرکووک لە دوای 16 ئۆکتۆبەرەوە بە ئاخرێکی دروستدا نەچووە و لە سەروبەندی نزیکبوونەوە لەوادە دەستوریەکانی هەڵبژاردنیش حکوومەتی عێراق دەیەوێ ئەو پرسە وەک بانگەشەیەکی انتخابی بۆ خۆی بەکار بهێنێت. عومەر غەریب، کورساد نیوز، کەرکووک.